بینەرانی پۆلەتیک پرێس سڵاوتان لێ بە ئەم کاتتان باش. دیارەکە ڕۆژی پێنجشەمە 9 هێزێکی ئەمنی دەچنە نێو کارگەیەکی چیمەنتۆ لە بازیان کە بەپێی ئەو زانیارانەی کە ڕۆژی پێنجشەمە دەست پۆلەتیک پرێس کەوت ئەو هێزەی چووبوونە نێو کارگەکە هێزێکی ئەمنی بوون و سەر بە ئاسایشی سلێمانی بوون بۆ گوێرەی ئەوەی کە زانیاریان دەست کەوت بوو کە هێزێکی نایاسایی لەوێ مەشق و ڕاهێنانی سەربازیان پێدەکرێت و چەند جۆرێک لاچەکی بێمۆڵەت لەو کارگانەدا بوونیان هەیە و ڕۆشتن بۆ ئەوەی کە دەست بکەن بە لێکۆڵینەوە بۆ ئەوی بزانێن ئەم زانیارانە تا چەند ڕاست و بوونیان هەیە. دیارەکە دوێنێ دەینۆ ئاسایشی سلێمانی ڕاگەیاندراوێکی بڵاو کردەوە کە لە ڕاگەیاندراوەکەدا باز لەوە دەکەن کە چوونی هێزە ئەمنیەکان بۆ نێو کارگەی چیمەنتۆ بۆ ئەو بۆ کە ئەمنیەت و ئاسایشی سلێمانی بپارێزن و هەروەها ئەو تیمە تیمێکی بەشی چاودێری و هەروەها پشکنینی کۆمپانیا ئەمنیەکان و بە هاوکاری بەشی جموجوڵی بەڕێوەبەرایەتی ئاسایشی پارێزگای سلێمانی بووە و بەگوێرەی ئەو زانیارانەی کە دەست ئەوان کەوتووە هێزێکی لێ بووە کە هێزێکی نایاسایی بووە و جموجوڵی سەربازیان پێکراوە و کۆمەڵێک چەکی بێمۆڵەت لە نێو کارگەکەدا بوونیان هەبووە. دوای ئەوەی کە دەچنە نێو کارگەکە و بەگوێرەی ئەو یاسایانە و هەروەها ئەو ڕێنمایانەی کە لە کۆمپانیا ئەمنیەکاندا بوونیان هەبووە دیارەکە لەوێ چەند سەرپێچیەکیان تۆمار کردووە کە یەکێک لەوانە ئەو بۆ کە کۆمپانیای تاڵۆن ئەم کۆمپانیای هەستاوە بە دروستکردنی هێزێکی 89 کەسی لەنێو ئەم کارگەیەدا و مەشق پێکردنی ئەم 89 کەسە کە بە سێ خول مەشق و ڕاهێنانی سەربازی و هەروەها ڕاهێنانی بەکارهێنانی چەکی پێکردوون کە بە سێ خول ئەم ڕاهێنانەی پێکردوون کە لە خولی یەکەمدا 28 بەشدار بوو بووە و خولی دووەم 30 بەشدار بوو بوون و خولی سێم 31 بەشدار بووی تێدا بەشدار بووە کە دوای ئەوەی هێزە ئەمنیەکان دەچنە نێو کارگەکەوە سەرجەم بەشداربووانی خولی سێم کە 31 کەسن دەست بەسەر بوون و بەدەر لە ڕێنمایەکانی کاری کۆمپانیا ئەمنیەکان کۆمپانیای تاڵۆن هەستاوە بە بەکارهێنانی کارگەیەکی چیمەنتۆ وەک پێگەیەکی مەشق و ڕاهێنانی سەربازی بەو هێزە و دوور لە چاوی دەستگا ئەمنیەکان. ئەمە لە کاتێکدایە کە دەبێت هەموو کۆمپانیایەکی ئەمنی بە ڕەزامەندی و پێشوەختە لەژێر چاودێری لایەنی پەیوەندیداردا مەشق بەکارمەندەکانی بکات و لە خاڵێکی تردا ئاماژەیان بەوە کردووە کە لە کاتێکدا بەپێی یاسای کۆمپانیا ئەمنیەکان تەنها مافی مەشق و ڕاهێنانیان هەیە لەسەر چەکی سووک، بەڵام ئەم هێزە مەشقیان پێکراو لەسەر چەند جۆرێک چەکی جۆراوجۆر و چەکی قورس و سووک بووە و لە کاتی پشکنینەکەدا ئەوەش بۆ هێزەکانی ئاسایش ڕوون بۆتەوە کە دەستیان گرتووە بەسەر بڕی 120 چەکی جۆراوجۆر و 280 مەخزەنی فیشە کە لە نێوانیاندا چەکی جۆری M4 و کلاشینکۆفی بێمۆڵەت و دەمانچەی بێمۆڵەت و BKC و RPG تێدا بەکار هاتووە کە زۆر لەو چەکانە مۆڵەتی هەڵگرتن و بەکارهێنانیان نەبووە، بەڵام ئەمان لێرەدا بە شێوەیەکی نایاسایی کاریان لەسەر کردووە.